دوایی بۆ خۆت بۆ خۆت اخسا يا عدو الله، اخسا، اخسا يا عدو الله، اخسا يا عدو الله. ئەی اللە سبحانە وتعالی لە ناوت دا، تۆ مەخلوقێکی اللەی، اللە لە ناوت دا. مامۆستا. ها. دوعای خێرم بۆ بکە مامۆستا. یا اللە خوا بەسەرت بێخێ بەسەر ئەوە. ئەو إن كيد الشيطان كان ضعيفا، فرت و فێری شەیتان لاوازە، اللە ئەو لاوازە زەلیل کە یا اللە. اللە زەلیلت کات. اللهم إنا نجعلك في نحره ونعوذ بك من شره يا الله. اللهم إنا نجعلك في نحره ونعوذ بك من شره. اللهم إنا نجعلك في نحره ونعوذ بك من شره، فأنت الولي والقادر على ذلك يا الله، يا الله، يا الله، أنت السميع البصير العليم يا الله، لا يخفى عليك شيء في الأرض ولا في السماء. اللهم عليك به فإنه لا يعجزك، فإنه لا يعجزك، فإنه لا يعجزك. خيرا إن شاء الله. برا هیچمان پێ لەگەڵ تۆ ناکە، کەسێکی تر ئەگەر لە خەت بایە تۆزێ دەنگمان بوو بەجێ هێشت ئەوە لەسەرا تەطبیق بکات. ئاوی زەمزەم بێنێ، دوو کەوچک سدری تێکە و تێکی بدەن، فاتیحە، ئایەت کورسی، سێ قوڵەکان بخوێن بەسەریا، ئەو لینکی کە دامانەوە بخە ناو گوێچکەتە 24 سەعات کورە 48 سەعات، ئەوجا هەر ناوەناوەش پەرداغێ وا ئەو زەمزەمە بخۆیتەوە هەتا زەمزەمەکە خەڵاس بێ لەگەڵ سدرێ هەموو قالبیشت چەور کەن بە زەیت زەیتونێکی خوێنراوە بەسەریا، هەر نۆکونەکەشت مسکی ڕەش ی ئەسڵی پیا بکەن کە ئەوندەی بە $100 زیاترە مسکی ڕەش نەک ئەو مسکەی بە 2000 و 1000 پاوانە هەموو کونەکانی گیانت بەو مسکە بکەن ئەوجا بە ئیزنی اللە نەک ئەو ئیبلیسیش بێ نایمێنێ لەوێ بە ئیزنی اللە. ان شاءاللە مامۆستا. باشە قوربان.